بناوی خوای بخشندەی مهربان سلاوتان لێبێ بینەرانی عزیزی پەیام دیارە وەک لە ڕووداوەکانی ڕۆژانەی هاتوچۆ لە ڕێگۆبانەکانی هەرێمی کوردستاندا دەردەکەوێت کە زۆرترین مردن ئێستا تیرۆری سپیە بەهۆی خراپی ڕێگۆبانەکانمان کەم ڕۆژ هەیە کە گوێبیستی هەواڵی سامناک و ترسناک لە جۆری ڕووداوەکانی هاتوچۆ نەبین گفتوگۆی ئەمشەومان تایبەتە لەسەر ئەوەی کە زۆربوونی قوربانیانی ڕووداوەکانی هاتوچۆ تاکەی گفتوگۆی ئەمشەومان لەگەڵ بەڕێز هیواکاردۆ سەرۆکی کۆمەڵەی سەلامەتی هاتوچۆی کوردستان لێرە لە سلێمانی میوانمان دەبێت وهەروەها لەگەڵ بەڕێز خەدیجا عەبدولجەبار ئەندامی لیژنەی پلان و پرۆژەکان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کە لە پارێزگای هەڵەبجەوە میوانمان دەبێت گفتوگۆی زیاتری لەسەر دەکەین لەوەی کە بۆچی ڕووداوەکانی هاتوچۆ ڕۆژ بەڕۆژ زیاتر دەبێت ئایا خراپی ڕێگەوبانەکان هۆکارن ئایا تیژڕەوی هۆکارە ناهوشیاری هاوڵاتی هۆکارە هۆکارەکانی دیکەی بۆچی دەگەڕێتەوە کاگیوە زۆر سپاس بۆ دەرفەتێک کە بێمەت بەخشیوە زۆربنی ڕووداوەکانی هاتوچۆ بە بڕوای ئێوە وەکو ڕێکخراوەکەتان سەرۆکی کۆمەڵەکەشی جەنابێت بۆچی دەگەڕێتەوە لە ئێستادا یەکێ لە هۆکارە سەرەکیەکان خراپی ڕێگەوبانەکان واتە خراپی ڕێگەوبان لە ئێستادا ئاساسە ناهوشیاری هاوڵاتیان تیژڕەوی ئەمە تا چەندە هۆکارە ئەوانەش کاریگەریان هەیە تیژڕەوی تیژڕەوی بەڵێ بچێکە لە فاکتەرە گرنگەکان لە سەر بڵێ مەترسی لە سەر هاتوچۆکەران بەڵام تۆ تیژڕەوی هەندێ جار بە باشی ڕێگاوبان تاویزیهیتەوە بەڵام کە تیژڕەویش بیت و ڕێگاوبانیش خەتەر بوو ئەنی یاخود لە قۆرتی وایتیا بوو کە تیژڕەوەکەی تۆ بوو بە مەترسیدار ئەوە ڕووداوی خراپی لێ یەکەوێتەوە دەرەبەرەوە من لە سویت کارم کردووە تۆ سەلامەتی هاتوچۆ ئەلێ بێ ڕێگاکان بەخشندەیی تیابێت حسابی هەڵەکانی تۆ بکریا ئەو تەحەملی ئەو هەڵانە بکات کە تۆ دەیکەیت ئێستا ڕێگەوبانەکان ئێمە تەحەملی ئەو هەڵانە دەکەن ئەگەر سەدفا شۆفێرێک تیژڕەو بێت یان سەدفا لە خیاڵا ببێت و لە پڕدێتەوە هۆش خۆی سێ دەکا قۆرتێک یا تاسەیەکی گەورە لە بەردەمیەتی چا چەندە ڕێگەوبانەکان ئێمە بەخشندە وەڵا ڕێگەوبانەکان بەداخۆ بەخشندە نین بەڵکو جاریوای هەیە مەترسیداریشن نەگەر بە جاریوای زۆربەی کات مەترسیدارن بەوەی کەوا تاسەی زۆرتیایە پێچ و پەنای زۆرتیایە نەکرد تاسەی بڵێن جادەکە خۆی خراپ بوو بێ زۆر جار ئەو لایانی پەیوەندی دار تاسە دروستەکە تاسەکانیانەبێتە ڕووداوی هاتوچۆ دروستەکە لەبەرەوەی کەوا تاسەکە ئهمالەکەن نایەن ڕەنگی بکەن بۆی کە لە دوورەوە دیار بێ یاخود ڕووناکی بۆ دانانێن یاخود پێشتر تابلی بۆ دانانێن کە تۆ وشیار بی بەڵک وەختێک دەزانێنە سەر جادەی سەرعی تاسەیەکی قوتە بێتەوە و ئیتر تۆش فریاناکەوی ئیستۆ بگری لەبەرەوە ڕێگاوبانەکان فاکتەری سەرەچین لەم بارودۆخی ئێستادا زۆر باشە ئێوە بە پێی ئەو زانیارانی کە وەکو کۆمەڵەکەتان هەتانە باوەڕتان وایە ئامارەکانی ئەم ڕووداوانەی هاتوچۆ ئێستا وەک سەرەتا من ئاماژەم پێکرد دەقیقەکە ئێستا بڵێین زۆرترین مردن لە هەرێمی کوردستانە بۆ هۆی ڕووداوەکانی هاتوچۆ ئەوە ئامارانەی کە لاتانە زیاتر لە کوێن وە کاتە هیچ کە سەرنج دەدەی هەندێک ڕێگا هەیە بە ڕێگەی مەرگ ناسراوە بۆچی ئەمانە ئەم ڕێگانە چارەسەر ناکرێن بێگومان ئامارەکان بچێکە لەو مردنانەی کە یاخود کوشتنانەی کەەوە نەخۆشی نییە بەڵکو کەسێکی ساغە لە پڕتووشی یا منداڵێگە بێت تووشی ڕوودایەگە مرێ و وێچێکە لە لەو ئامارە زۆرانەی کە بەراول لەگەڵ سەرەتان و لەگەڵ مردنی جەڵدە و ئەوانە ئەنی زۆرە بەسەر لە ڕووداوێکی هاتوچۆ لە دەربەن لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا نزیک بە حەوت کەس دەبنە قوربانیان گیان لە دەست دەدەن ئەم ڕووداوانە چۆن یعنی وەصف دەکرێن ئەگەر لە وڵاتێکی وەکو سوید و خۆدا ئاماژەت پێکرد ئەگەر ئەم ڕووداوە لە شوێنێک ڕووبدا لە ناو وڵاتی سوید هەڵوێستەی لایەنە پەیوەندیدارەکان لەسەر ڕێگەوبانەکان چۆن دەبێت وەی ئەو وڵاتانی کەوا ئیش لەسەر سەلامەتی هاتوچۆ دەکەن لە هەموو ڕووداوێکی مردن ئەکۆڵنەوە بزانن هۆکارەکەی چییە دوای ئیش لەسەر هۆکارەکە یەکەن هۆکار زۆرە داری وایە تیژڕەویە جاری وایە مەشروبە جاری وایە
خراپی ڕێگاوبانە کە جاری وای ڕووناچیە ئیتر دوای ئەوە هەندێک جار پێویستەکە لەو شوێنە بۆ نمونە ڕووناچی دابنێ یاخود تابلۆ دابنێ هەندێک جار پێویستەکە یاساکان بگۆڕیت کە لە پەروەردەکردنی شۆفێرە یاخود لە ئۆتۆمبیل لاندێ ئۆتۆمبیل ئەگەر نمونەیە بێنمەوە ئۆتۆمبیل بڵێن ئۆتۆماتیکی دائخرێت قفڵە بێ بەڵێ ئەگەر دوو سیارە بە یەک بنیی چیان گڕ بگرێ ئەوەی پێشەوە دەرگاکانی نەکرێتەوە لەوانە کەسی تیا بسووتێ و بەهۆی هینەکەەوە نەبوو بڵێن ڕاستە خۆ بە هۆی زەبی ڕووداوەکە جا ینی مەبەست بە هەموو ڕووداوێک خەو شوێن ئەو وڵاتانی کەەوە ئیش دەسە سەلامەتیاتی چۆکەن لە هەموو ڕووداوێکی مردن ئەکۆڵنەوە بزان هۆکەی چ جاری باشە خۆکوشتنە زۆر کەزەیە خۆی ئەکوژێت لە بە ئۆتۆمبیل خۆیان بە شوێنەکە یاخود جەڵدە لێە بەس ئەوە کە لێت کۆلیەوە ئەزانیت ئەمە پەیوەندی بە هاتووی چۆوە نەبوو مەوای لێر لە هەرێمی کوردستان لاەنە پەیوەندی دارەکان بە تێبەتی دەستگا پەیوەندیدارەکان لە حکوومەت تا چەندە دە کۆڵنەوە لە ڕووداوەکانی هاتوچۆ بەڕاستی لەو مستەوایان نین لەو شتانە بکۆڵینەوە بەداخەوە ئەنی ئەزەر جارەڵێن پابند نەبوون بە ڕێنمایەکانی هاتووی چۆ یانەوە ئیتر باوە بەداخۆ خۆی تۆ سەلامەتی هاتوچۆ پەیوەندی بە ئاستی لێهاتی و شارەزایی و کواڵیتیش وڵاتەکەتەوە هەیە کە لە چ ئاستێکە لە گواستنەوە و گەیاندن و لە تەکنیک و هەروەها لە هەندەسە ئەندازیاری ڕێگاوباندە بە وڵاتی ئەمەش زۆر وڵاتێکی و لێهات و شایستنی یانی لەبەرەوە وەکو کۆمەڵەکەتان وردبینیتان چۆن کردووە ئامار و داتاکانتان بەدوێدا چون چۆنتان کردووە لەسەر سەلامەتی ڕێگەکانی هاتوچۆ ئێمە بە شێوەیەکی گشتی لێکۆڵینەوە ناکەین لەسەر ئەو ڕێگایانە بەڵکو ئێمە زانیاری بڵاوەکەینەوە زیاترکەوە بۆ هوشیاری هاتوچۆ باسی مەترسیەکانەکەین بەڵام لایانی پەیوەندی دار با بڵێن پۆلیسی هاتوچۆ و یاخود لایانی تر ڕێگاوبان خۆیان لێکۆڵینەواکەن خست نەخۆشخانەکان لەسەر ئەو ڕووداوانەی کە ڕووی یاوە ئەو ئیشی ئەوانە یانی ئەبێ بیکەنێنی ئەوان مەسوولن لە جیانی هاوڵاتیان ئەوان دامەزراون و کارەکەن و موچیان هەیە پێویستە موچەکەی خۆیان حەڵاڵ خەنیشەکانی خۆیان بە باشی بکەن بۆ یکەوە جیانی هاوڵاتیان پارێ شۆفێرێک چی بکە ڕێنماییتان بۆ ئێوە بەگشتی شۆفێران شۆفێرێک چی بکە لە ڕێگەیە کە دەبێ هەشتا بڕۆی شەستیش دەڕۆی دوەر دەکەویتە ناو قوارتێکەوە بە تایبەتی لەسەر لە هەندێک ڕێگاکان بەهۆی بارانی ئەم ساڵەوە بە تەواوەتی تێکچوون لەوە شابینین گەم دڵی زۆر لایەن دەرکەوتەوە ڕێگاوانان جوانانیان دروست کردو ئەمی بە چوار بارانی بە خوڕمی خوسانەوەتەوە بردووە بێگومان شۆفێر پێویستە ئاگای لە خۆی بە وشیار بێت قایشی دڵنیایی بەکار بێنێت لە کاتێکاکەوە تەمبێ یاخود تاریخی بە تیژڕەوی نەنوێنێت لایت و ئەوانەشی مەزبوط بێت خۆش پرزەنەکات ینی لە هاتی شوایانی ئەوانە ئەو شتانێکەوە پێویستە لە ئۆتۆمبیلا بۆ سەلامەتی خۆی بەکاری بێنێ لە هەمان کاتیشە ئەگەر ڕووداوێک ڕوو بە ئۆتۆمبیلێک بۆ نم لەسەر 1970 بڕوات و قایشی بەسپێت هینێکی وا تووشی مەترسیکی وانەوە لەوانێ بۆی ئەیرباگ و قایش شتەکەەوە سەروچای نەختێ باوسێ و ئازیەتی بگا بەڵامێتن تووشی مردن نابێت تووشی کارەساتی ئیفلیجیی و ئاەش نابێت بەڵامێتترە گەتو لە سەر 120 بڕۆیت و قایش بەکارنێنی تۆ ئەوانە مەترسی دارە لە بەرەوە بێ وریای ئەوە بن بەداخەوە زۆر لە شۆفێرانی نێوان شارەکان تیژڕەویەکەن لە پێناییەوەی کەوا زوو بگەنا شوێنی مەبەست و نەفەری تر بەرن ئەوانە کەش مەترسی بۆ جیانی خۆیان و هاوسەنشینانی ئەوەندە ئێوە بزانن زۆرترین ڕووداوەکانی هەتوچۆ هێڵەکانی گواستنەوەی نەفرن بە تایبەتی خەڵک لە دەرەوەی شارەکان شۆفێرەکان گلی لە شۆفێری تەکسیەکان دەکەن بەڵام زیاتر ئەو ڕووداوانەی هاتوچۆ کە ڕوودەدەن سیارەی شخصین یا خۆت هێڵەکانی گواستنەوەی نەفەراتن لە بینی شار و شارچەکانە زۆربەی ڕووداوەکان بەهۆی تیژڕەویەوەە تیژڕەوەیەوە زیاتیش لە دەرەوەی شارەکانە لەبەرەوەی کەوە
بیکادان رو داد زور جادیتیا که وا دوساید نیا که مترسی داره و کوبلن و رجای کویو هولیر و اول هندیشونی ترش آوا که مترسی داره. لو آنها کشندن یعنی بیکادانی قرص داره. یعنی ل لفولک و لناو شهر آنها دوسه سعره بیان بیکا. مشتیکه. اسیا نگه تحالتی جالب است. یعنی بوی که بعضی که الان تجربی کشنده مترسی که لواه. یه تاسن با ارتان و خرابی رجابان اساسه. نه خرابی رجابان و کل ولی بعضیم که رجابان اگر بخشنده ایت یعنی بلکه رجای مرگن. یعنی دوای دروس کنی رجابانش لخوی سلامتی دروس نکات و به شهر زایلیه بیته و آنی ل دروس کنی پردو پیچو هوراز و تعصو روناچی و آوانا یعنی که تو آن ربو همون ورزکانه وش میو پیوندی با اندازه و با آنها بداخو مروان هم هیچ لو اندازیارانه که هن چهار خولی سلامتی هاتو چه هم بینی بید یا اربا هموش هن چهار خولی سلامتی هاتو چه هم بینی که چون سلام رقابان دروس اکی که سلامت بید اما اگر براورد که لنا اوتومبیل اوتومبیل ایربا جی تی آیا قایشی خوب است نوی تی آیا که اما اوتومبیلیش پی سی پی نیا بلا هم از آن تو حالا اکید وان دکتر بوی که وا نبوده وی اما به رزگار کنه به همان شی و جاده کانیش افی باشه اما زور جاری بینی عمودی گوره لسر ناوراسی جاده دان نتنیش تو دان در رویانن اما همه مترسی داره زور باشه دیم ما سر وش که ایا او اتومبیلانی که است حاور داده کردن اتومبیلانی کن که برمون پشتر توش خدا یا تو چون بلام وقت زیادتر معرفی کن دلیل بشه حنده اند نهاری بکردیسانو دوایش دیم سر آن قصه کن که تاچن ها کارن با جان لذذان یعنی که توشی رو داری هاتو جواد بدن. بله میشه دچمه پارسگی حلب جل اگر برس خدیجه عبدالجبار خدیجه خان سلام لبیت اگر وکو اندامی لجنه پلان و پروژه کن لانجمنی پارسگی سلیمانی پیام بله وکو اندامی کرات لسر زوربونی رو داری کنی هاتو چه چیه؟ ایا وکو لرای جناب تا هو کارکی با خرابی رگوبان دگر تو یا با تیج ریون آوشیاری شو فرکن؟ بله سلام خواهی گوره لجنابیشتان ده سرجم بینرانی کنالی پیام من اموید لوا و دست پیب کم البته ام برنامه جناب تان لپای او قربانیانه و نهید بوهات و تکایه که من لیرو پرسو سر خوشی خوم هی بویان هیوای چاکبونو بو بینرکان خوازم و بو تایی امام عمر دست پیب کم کاله اگر اسپیگ لشاخکانی عراق گلا من عمر بکم ترخه مزانم اترسم خدا لپرسینوم لگلاب که قبله بوچی رگا کانت چاگ نکر رگای شاخه کان بو اسپیک جا امرو من برای من او همو قربانی دانی که دروس به لحرمی کردستان ابوایا برپرسانی آودان کردنو برپرسانی رگاو بانکان لپای او قربانی آنه دستیان نکار بکشایت و بوایا تا نرید بو اوی که حزب برپرسیاری تیب کینو حوصوزی و شعور من هبه با حلوسته کن البته با روداوه کن جا البته روداوی هاتو چو که دو روز ابه و زور بو لحرمی کردستانه من اتوانم تنها لرهندی رگاو بانکان و زیادتر قصه لسر بکم چون که البته حکارکانی زورن وکو بابتی رنمایکانی هاتو چو پابند بون بر رنمایکان و تیش روی و زور بابتی تر بلام حکاری سرکی لروداوه کن این کاری نکرده که رجاوبان کنن. هر یه میکردستان بداخه ولی روی رجاوبان کنن وای ما زور فقیرین. البته رجاوبان یکی که له کاره رجینگ کن و اشتوانم بلام یکم هنگاوی آوردن کرد ناو پیش کوتنه هر کاملا گایکه. چون که له رجای آوردن اگر رجاوبان کند باج بید بوار کنی تری پیش کوتنه کاملا عتی پیش کوتنه آبوري دیتا آراو. البته له روی رجاوبان کنی تو آستی پیشکوتنو حضارتی کاملا گان درک کرد. اما بداخه ول دوای چارک صدیق لحکمرانی کردی زیاتر لچارک صدیق رجاوبان کان من باش وازیه که ای بینین کروجانه قربانی لیکه بود. زور باشه خدیجه خانم. اما وقت انجمنی پارسگای سلیمانی اگر پرسیار که جناب لور و باسیه که اما ببر دوامی هرچند بداخه و اما لگل دست بکاربون منا. امیل لیو دست به کمی که ما پرسیار زیادتر بیام ناو اویکه تایبتمند بلیج نکتانوا
باز دو دکم که چند سال قبل مو پیشکاتی یکی از شوافیر ترانزیت کنی ایران دیت ناوهرمی کردستان و لسنوری باش ماخ و دقت عربت لیکی که دپرسه کی دکم رجع اصلیه که و عتیش تا تاوری کردوما رجای لواکی به لکاتی که دزانین رجای بون مناسبه اخت عربت اگر حسابی بکنی نواندی رجای سرکی پارسگاه که بود داخل بون بنا پارسگاه کیتر که است اگر چیله چاو چند سالی رابر دو هنده گوران کاری بسره هاتو و بلام خوش رنگ روزانه بم رگایه هاتو چوب کیتوا تا چند لناو انجمنی پارسگای سلیمانی لناو لیژنکتانا باز لا پروژه و پلان کرا و بوی کم رگانه نوژن بکریتوا که بداخو یستر له همان رگه که جنابت پیاده رویتوا لچن شوین یک ام رگایان بستوا کبول برمون لادانی کی کاتی بیت بلام سیر دکی ام رگایه یعنی با صدمت رو دو صدمت تعمیرات دکریتوا بم پینو پرویا یعنی اما همو پلان و پروژه کانی انجمنی پارسگاه یا کمپانیا یا لانه پیوندی دارکان لوی که صد متر و دو صد متر پینا و پروب کن؟ سرطا اموی او با جناب تن بلیم و با بینرانی خوشویز که انجمنی پارسگاه جهتی که تنفیزی نیا رگاوبان و پروژه هبید اوان جهتی که رقابی و چاودیرین اما ببر دوامی با بردوامی نصره و من آرسی جهت پیوندی دارکان کردو بو اوی که رگاکان من اوشی که های برو دار من روات یعنی لسنوری پارسگای سلیمانیه که حدودی 3000 کیلومتر رگاوبان هیا امان هر هموی اتوانم بلیم بشه که کمی لیدرچی هموی او رگاوبانانن که لسردمی رژیمی پیشوا دروس کراون رگاکان رگاوبانی که کنن رگاوبانی تازه زور کمن اوانی که دروس کراون اما دوری پارسگای سلیمانیه اگر بلین حلب جا اداره گرمیان اداره راپرین کسی کوچکی کی زور رئیسیه که ابسرته با پارسگای سلیمانی و هر سی کیان ورانن رگای رانیه که بر رگای مرگ ناصر و رگای کلار به همان شیوه که اداره گرمیان ابسرته با پارسگای سلیمانی و اوج هر رگای مرگ همون منزانین رگای حلبجه حلبجه که شاری که سمبولی قربانی دان و کوالی ناسنامی نتوی معنی هشتا رگای سلیمانی حلبجه تواو نکره و دو ساید نیو پروژه که و چند ساله زور بخوی اروه لبروه ببروه ایمن هوکارکانی خراپی رگاوبانکان هوکارکان زور نکر لم برنامه اشاره تی پیبدین یکم یعن بپلانی حکومته حکومتی هرمی کردستان دبوا یکم هنگاو بو برو پیشچون و آودان کردنو بستنوی شارکانه به رگای تندروز رگای دو ساید اما او پروژه نشی که جبجه اکرین که وک پلان نیه او رگانشی که جبجه کراون لروی دیزاین و دیزاینکان یعن باجنیه کوالیتیان باجنیه و موادانی که بکار هنرین موالیدی لو کوالیتیه و هر وها نبونی توانای هزی کار چلا بلندرکان چلا کریکار و وستا و استافکان من سود من نبینی ولا تکنولوژیا او رگایی که دروست اکریت و هر وها او سیستمی که چاودیری اکریت چاودیری دروست کرنی رگاوبانکان اکریت پاشن او رگاوبانه چون دروس کری بچ کود ای جی پی ا کی هو کارکان دروس بونی ام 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 دیزاینر ک توپ شتی پی ابسی او او س او رگای ک دروس کری چن اوتومبیل پیاتی پر ای اوتومبیل بار هل گری پیاتی پر بی لساعات ک چن اوتومبیل هاتو چو کا بو رگای ک شو هواو جینگی ام دورا ای لقل ام کام کودی مواصفات ا گونجی هیچ لمانه به برای من و کوتم جاری هر خوی رگا کان من رگا کنه کانه وانشی که دروس کریان ابینی دوای چند سالیک ارو خید او پردانی که دروس کریان که دروس کراون هو کارکی چیه دیزاین که خرابه جبجه کردن که خرابه سرپرشتی کردن که خرابه همو امانه خرابن سر رای اوی که ایما به برنامه چجماره اوتومبیل که لسالانی رابردو لبروی باری بجوی خلق باش بو جماره سیاره تایبت براده به درزیایی کردوه که تو جماره اوتومبیل زیاده که ابی حسابی اوی بکی آیا رگا و بانکانی تو اما حال اگرید آیا پلانی تری چیت هی با اوی که ازدحام و خوی رگا اختناقی مروری نایاله پرد ابی دروس که چند برده پیویسته اما تا اصل حرمی کردستان آده بزانم چند تولیر دروس کرا رگای سلیم نوشار سلیمانی بده ازدحامی سیاره و انالینه چ پلانی که من هیله بو اوی که هاتوچوی اوتومبیلکان کم کینه و امانه همو زخت لسر رگاوبانکان دروس کن لهموی خرابتر بار حل گرکانه اوتومبیلی بار حل گرکان که لهمو رو یک و ضرریان لی امیه و لو لرگای کلار بنمونه ام رگای که دروس اکرین ناب ابی رگای بار حل گر جابیت بله برای تو زخت و فشاره که زوره که تسری وگر رگاکا که کونه
بار هەڵ گرەکانش ئەوەی تر قسااییان بۆ سەر ڕێگاکە دروست کردووە. ئێمە نەمانتوانیوە سوود لە تەکنەلۆجیا ببین، ئێمە نەمانتوانیوە سوود لە کەرتی تایبەت وەرگین، وەکو حکوومەت خۆی دەسەپاچەیە لە دروستکردنی ڕێگای دروست پلانیشی نییە. پلانەکەشی چۆنە؟ پلانی ناوچەیە ناوچەگەریە. تۆ هەتا بەستنەوەی شارەکان وەستا بێت هەندێ ڕێگای تر هەیە زەرور نییە. ئایا ڕێگای کەلار، ڕێگای گەرمیان، ڕێگای ڕانیە زەرورە یا ڕێگایەکی 150 مەتری دروستکەی بە لە هەولێر؟ یعنی ئێمە ئەم جیاوازیە، ئەم نەبوونی پلانێکی سەرتاسەریە. خەدیجە خان، ئەگەر گوێت لێم بێ من دێمە سەر ڕۆژکە زۆر یاوە بەتایبەتی لە دەفەری من دێمە سەر ڕۆژکە ئەو جیاکاریە کە لە نێوان بەتایبەتی هەولێر و سلێمانی هەیە لەسەر ڕێگاوبانەکان دیارە بە چاوی ژاشکرا و دیارەکە جیاکاریەکی زۆر دەکرێت. بەڵام دەمەوێت لەوە دەست پێ بکەم کە ئایا ئێوەکە وەکو لیژنەیەکی ڕقابی لە ناوەنجومەنی پارێزگان ئەبێت چاودێری کێ بەرپرسە لەم خراپی ڕێگاوبانەی کە پێوەستە بەتایبەتی بە پارێزگای سلێمانیەوە؟ وایا ئەو پرۆژانەی کە بە حساب ڕێگاوبان و تەنفیز دەکرێن ئێستا جێبەجێ دەکرێن وەکو پینەوپەڕۆ، ئەمانە خودی حکوومەتن دەیکەن یان دەیدەنە کۆمپانیا و شەریکاتەکانی تر؟ بۆچی ئێوە چاودێری تەنها خودی بەڕێبەرایەتیەکە دەکەن یان چاودێری ئەو کۆمپانیانەش دەکەن کە پینەوپەڕۆی ڕێگاوبانەکان دەکەن؟ یاخود ڕێگای ئێستا بۆ نمونە هەڵەبجە بۆ 3 ساعەتی لە دەستە دوای چەندین ساڵ هێشتا تەواو نەکراوە. بە پێ و چاودێریش کە ئێوە هەتانە هۆکارەکان بۆچی دەگەڕێتەوە کە بەم شێوازە بۆ نمونە ڕێگاوبانی پینەوپەڕۆکە وای لێ دێت لەو لاشەوە ڕێگا سەرەکیەکەی نێوان هەڵەبجە و 3 ساعەتدا دوای چەندین ساڵ هێشتا تەواو نەبووە، هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ دیارە بەهۆی گرفتی ئینتەرنێتەوە لە ئێستادا خەدیجە خان لەبەردەست نییە. کاک هیوادێم وەلای جەنابت لەسەر هاوردەکردنی ئۆتۆمبیلی جۆراوجۆر بە ناوهەرێمی کوردستان، بەتایبەتی ئێستا ئەوانەی کە بە ترانزیت دێن لە ناوهەرێمی کوردستانەوە زۆربەی ئۆتۆمبیلانە کە زۆر بە ئاشکرا لە بازاڕەکانی هەرێمی کوردستان ساغ دەکرێنەوە پێشتر تووشی ڕووداوی هاتوو چۆبوون، بەڵام چاک دەکرێنەوە و دێنەوە لە ناو هەرێمی کوردستانە دەفرۆشێنەوە. زۆربەی ئەمانوشیان دەبینی هەرباکەکانیان تەقیوە کە ینی گرنگترین شتە بۆ سەلامەتی شۆفێر. ئەمانە ئەوەندێک کە ئێوە زانیاریتانە بێ بۆ چی ئەمانە ڕێگریان لێ ناکرێت؟ وایە هاوردەکردنیان تەندروستە بەم شێوازە؟ بۆچی دەهێنرێت تەنها بەرژەوەندی خەڵکی تایە یا بەرژەوەندی خەڵکێکی تایبەتی تیا لە پشتی هێنانی ئۆتۆمبیلانەوە؟ هێنانی ئۆتۆمبیل لە دەرەوە بێگومان بەرژەوەندی خەڵکی تایە کۆمەڵێ مەسوول و ئەوانە سەرپەرشتیەکەن و ئیسفادەی لێەکەن. بەس بە شێوەیەکی گشتی ئۆتۆمبیلی کوردستان ئۆتۆمبیلی خراب نین. ینی هەر ئەو سیاسەتە هەڵەی کەوا پێویستە ئۆتۆمبیلی مۆدل بەرز بێتە کوردستانەوە لە ڕوانگەی اقتصادی و زەرری بە کوردستان گەیاندووە، لەبەر کە پارێکی زۆرە چێتە دەرەوە ئۆتۆمبیلێ دەناوە کواڵیتی و مۆدلی بەرزی کوردستانی باش کردووە. ینی ناتوانێ مەگلەی لەوە بکەین بڵێن ئەوە لە ڕوانگەی سەلامەتیەوە باشە. بەڵامڕوانگەی دێن ینی جارێک تووشی ڕووداوی هاتوو چۆ بوون بەڵێشە نییە هەموو ئاسایی هەموو جۆرە ئۆتۆمبیلێک بێنی بەس تۆ فەحسیەکەی بزانی ئایا سەلامەتی هاتوچێت هەیە چگە دەچیتە بازار سریان بکەیت ئێرباکیان تەقیەوە بەشێکی زۆر کێشەنی ئێرباگ لە زۆر وڵات نەبووە ئەوەی کەوا هەرەبێ هەموو ئۆتۆمبیلێک تیاب زۆر ئۆتۆمبیلێتیانە تیاێ باشترە بۆ سەلامەتی هێشە نەگە یەک ئێرباگ دە ئێرباجی تیاە بە هەر چوار دەوریا ئەوش بە پێی نرخی ئۆتۆمبیلەکە ئەگۆڕێت تا ئێرباکی زیاتر تیاێ گرانترە سەلامەتی زیاترە کواڵیتی باشترە. بەڵام بەگشتی ئەمە کێشەکە لەسەر خەتای ئۆتۆمبیل نییە. ئۆتۆمبیلی کوردستان بەرزە و هەچانە ئەو بەرزیەشی بازەکەی ئەوەیە کە کوردستانی فەقیر کردو هەموو پارەکانمان چێتە دەرەوە لەوشۆ سیارییان بۆ هێناین و سیارەژەوە ئەو ئیزدحامی دروست کرد و ئاستی شۆفێری کردنی شۆفێرەکانمان چۆنە؟ ئەوش پێویستی بە پیاچوونەوە هەیە، پێویستی بە ئەبدەیتکردنەوە هەیە ئەو با بڵێن پەروەدەی شۆفێر و دوایەوەش بەداخۆ فەرقیشی هەیە لەگەڵ لە هەولێر و لە سلێمانیوانە هەمان لەسەر هەمان منهەج ناڕۆن. ینی پێویستە لایانی پەیوەندیدار بە لێکۆڵینەوەی باش
کتابی پروردی شوفر آماده بکاو که همون کسی که تل سلیمانی بود یا لدهوک بود لسر همان شیوه برای جوازی هی کسی که دیوه لیره مولاتی شوفری در بین رگل کسی که لحولیر داریانه جوری اون منرژه که دیخوانی و فیر بله بله جوازی هی بله جوازی بده خود جوازی هی که وش باشم اون دیوه لیکولی نوتان کرده بیا خود زنیارکانی خودتان جوازی لنیوان رگو بانکانی شاه هی بگو من جوازی لنیوان رگو بانکانی شاه هی وکو زل لیکولی نوکان داری خات ام حکمتی که همانه سرگوزیران عادلانه پارک دابج نکات، بلکه باشی هند منطقه که آب اولین منطقه زرد زیادتر ار رو، منطقه سوس کمتر ار روات که بداخو او نر روای زول یک کلینه اوی درخست او. عمل رو داغ کنی تو چه ادرا که؟ به گمان چهار سرکنی رو داری هاتو چه؟ پیوستی بس صرف کردنه بس مامو مبستم صرف کردنی پارکه بس دروس کردنی جاده خیره و آوانه شرد نیه تو بتوانه سلامتی هاتو چود اله هولی ای بینین سلامتی هاتو چود بود دروس کرده برای که تو تشجیعی هانی خلقه خیره برواتو مانه بلا دروس کردنی رگاو بان که مرجی سلامتی تیابه او شتی که تره پیوستی بلی کولینوی تره او پیوستی با بیرکرنو پلان دارج تره بلا بگشتی مبستم او یا رگاوبانی پاره زیادتر صرف کری با اکو خدیجه خانش باز کر که بناو هولیر که لوانه پیویز بایا و رگای بینی دهوکو هم برند کلار و سلیمانی پیچا کری باشتر بایانی زور باشه دسمو اله حلابجلای خدیجه خان خدیجه خان اگر گوید لیم بیم جارا ایو وکو لیجنکتان او رقابو چاو دیری که هتان بوا بسر دزگاه حکومی پیوندی دارکان بر رگاوبانکانی سلیمانی و هوکارکانی خرابی که بوچی اگر رتو و للای کتره و هوکاری دواکوتنی پروژکانی رگوبانی به طیبتی نیوان حلبجو سیسایق و دربندی رانیه و گرمیان یا حلبجو که ده چی تو با گرمیان هوکاری دواکوتنی هم پروژانه بوچی اگر رتو آیا هم پروژانه خودی حکومت جا بجی اندکایان دیده تا کرتی طیبت و کمپانیاکان هم کمپانیانه کین که هم پروژانه جا بجی دکن بلام دوی چندین سال هشتا سیردکی هر ریاکت ها نکراو بله خویت من امروز آماده بودم که بداخویم مال گلدس بکاربون من از جومانی پارسگای استعمالی 2014 2014 و قیرانی دارایی برای کی امهری میگرد یعنی لوکاتو پروژه که اوتو نخرا و تبواری جا بجا کردن تا اما چاو دیریب کن و او پروژانشی که هبون رایران بلام من که باز لبی پلانی حکومت اکام رجای سلیمانی رانیا، رجای سلیمانی کلار، سلیمانی حلبجا، اما ابوای سالانی ل بدایتی 2000 و دست دروس بکرانه. چونکه هر منطقه کیان، منطقه گرمیان، اگر بلم لسروی همویا که سنتری قربانی کنه شانی آشانی، اما اون که است رجای کیان هر بکپی بوتر رجای مرگ. اما چاو دیری من کردو با اوی که مثلا برپرسانی حکومتی خوجه من زور جار میوانداری کردو یا سردانیان من کردون اوی که لده صلاتی اوان آیامنی استا پیتالیم ده صلاته که اوان چیه اما مترسی خو منده عراسته حکومت و انجومنی وزیران کردو که بو نمونه هجده پردمان هی لنیوان سلیمانی و کلار اما هجده پرده مدیر عامی رگاوبان خوی علی هاتو شو کردن بسر ام پردانه و کوایه بچی با شر داعش او نما ترسی که زاره بو لبروی اما هی سردمی رژیم و دمی که دروس کراوه جا که وکو دروسیش کراوه هو کاری که با وی که زیادتر اوشی که دروس کراوه تیگ اچه و نامی نیه من هلی یرسه وکو بداخوه ایلین او هر قصه منیه قصه برپرسانی رگاوبانیشه که ابی چاوری او بکین اوشی هی لدست داره چه لبر چی؟ لبروی حکومت وک رگاوبانی نوی دروس نکردوه و صیانه شینیه لهمو دنیا هر پروژه که دروس کرد بقدر او بوجه که پروژه که پیدروس کرد و زیادتر جلو بوجه مفروض ترخان کرد با صیانه بردوامی سالانه و نویشی لبنره یعنی که تک رگای اک دروس که رگای فلان شوین و فلان شوینه ابه سالانه بوجه که با ترخان کرده با صیانه بلام اوی که ایما بدواده چون من با کردوه سالانه او بوجهی که دیت پارزگای سلیمانی و بطایبتی برای ورایتی رگاوبان
علي ايمتن ها او بوجه كدي بشي شاكردني الصيانه لصدا دي رقابانا كانك يعني همو صالي لصدا نودي رقابانا كان صيانه ناكري دبي هنا ربرشاي خوت همو صالي اما كلك ابي لصدا نودي ناكري لصدا نودي ناكري ايتر او رقابانا تشون بلا فاوي اوايلنا لبرو من شخصيا خوم زور باورم بن بينو باروينيه كاكري راسنا علاجيه أوجنا علاجية بو لبرو حكومات استتازة ايو فرياكوي اما ابو بيشتر صالانة صيانة هبي صيانة هر مالكي خوت كخانوكي خوت كدروسي اكي اقد دايما دست بيو النبيت برو نمانة چيت يعني صيانة بوشي لمشروعة لهمو بروجة كانا ركنكي اساسية لبروجة و لترخان كرني بوجا بو چونك اگر پروژه تمني بو نمونه تمني پروژه 50 ساله بس يعني يجيني تا 75 ساله يجيني تا 80 سال 90 سال بس اما وقت خو پروژه كه خرابي كونيشه و يعني ام پروژه ني كه تازه بخرابي جبجه اكرين حكومت برنامه شي ني بو بس يعني پاشان رگا كان مان اما يگ رگاي پاسكيله رگاي ماتوره رگاي اتومبيل تايبته رگاي شاحينه رگاي تنكركانا تنكرنو تكانا يتر رجا هرو نبر جاجري لكاتي كان رجا كان رجاي كونيش بنو هي شندين صلّم وبيش زور باشا خد جخان أجر لبروا ببرايمن أبيت حكومة لبيري أو أبيت سود لتكنولوجيا تاز وق خوي ناتوانيت سود لقطاع خاز ورجري أم خاله أم جملة أم أم بلا ببي مستم أم جملة تاو كم فرمو أجد لي ما بلا فرمو لهم دنيا اتوان رسود لكرتي تايبت ور بيجيري بتايبتي بو دروس كردني رغا خيراكان او رغاني ك دو شار بس نو بيكو لدنيا سباوي دو سايديش نباو ابي رغا چوار سايده هبي شش سايده هبي ام رغا خيرانه ك دروس اكرين كرتي تايبت دروس يكا كومبانيا يك دروس يكات لسر كلفي خوي دروس يكات بلان بو ديزاينو رين ماي ستانداردي ك تو خود اي خيت بردسي بو شوية أو بو دروسكات تنها خير رقاكا كري رقاكا الكمبانياكا وكو بروجيكي استثماري السودي ليابيني حكومت أما شي نكردوها يعني أما رقاكي زور آسانة تو أتواني ديزاينكي باش بيشكش بكمبانياكا كمبانياكا خوي لسر خارجي خوي كلفي خوي لسر شاني خوي رقاكا دروسكا بو شوية كتو أتوه تنها أو نظامكي سيستميكي بو داعنيكا ويش بريتي لورقرتني كري لزوربي لولاتكا أنا أما أكريب بيروا دبی بر شکل دهات یم شونه نه سر فکری تو بو پارسگای او نوچه ایا تا چند او پاره ای که لوی هه بو نوچانه صرف دکری تو جیاواز لو ستادی و خود اماجت فکر کا بروری گشت رگوبان وتیتی لستاد د بو نو جن کردن رگوبان کان صرف دکری اگر بیتو لو دهاتا بشکی زیاتری بخریته سر هیچ گورن کاری نه کری چکو اگر سنج بدی بشکل رگاکی گرمیان تنکرت کی داو بشکل رگای سی سایق بو سلیمانی بو پنجوین امانه هر دوباره بارلگرکانی باشماخ تیکن داوا به شکل جدی رانی بارگلگری سر سنور رسمی و نارسمی کن تیکن داوا یعنی بگشتی اگر است سرنجی بین سلیمانی و سماقولش بده بو هولیر لیوش هر بارلگر تیکی داوا تا چند دا او پارو دا حتا صرف دکری تو با خودی نوخو نوچکم ماله او تبینی که تا اما او انجمنی پارسگای سلیمانی او من او دعای من آراسته کردوه چون که او ما فکری یاسای او شونانه خویانه با یاسا او ری خراوه که هر شونه سامانی سروشتی لبید مفروض ره بنسبه خلکی او دوره او منطقه با پروژکانی سودی لبینه بلام نه لبجو نه گرمیان و نه هیچ شونه لم منطقه تا استا اما بدی من نکردو که سودی لبگریه خاله که جگل وی که لوج لو لایش و اما سود من نبوین بابتي غرامات او دهاتي برابراتي هاتو شويه طبعا ويلا للشوفيران اسنريت
بشه کی بو جینگا پاریزیه بشه کی بو رگاوبانه کانا تا ایساج نه جینگا نه رگاوبان سودی لمجور نگرتوه اما هل سالانی رابردوه اما نسره و مناراسه انجومنی وزیران کردوه که مفروضه بو برژهی که تایبت او رژهی که داهاتی برو برایتی هاتو چویه او نسبه جاب کرده و رگاوبان سود لو داهاتش ببینه حتا ایسا اونی من آگادارم کراو با بریار بلام تا ایسا اوجنه چو تا قناقی جا بجک نو سودی لیه نبین راو اوی که با سیانه ترخانه کری میزانی خویانه بوجه گشتیه بوجه و برهنانه لو بوجه نیه که لداهاتی هاتو شسا واتبه پیز دانیارکان یه ولی استادا هیچ بره پاره که لشوفیر ورده گیریه یا لداهاتی بابلین پولیسی هاتو چو با رگاو بانکان که بنای رگاو بانیشو لیه ورده گیریه سرف نکرید و پرسیاری دو میشن بشوینی اوی که لیستادا حکومت هرمی کردستان اونده که یو زانیاری تانه بی با او رگانی که امسال باران تکی داون هیچ پروژو پلانی که تازیه یا هیچ بوجه که هم با ترخانه کد؟ به نسبت پرسیاری یکم توان نخیر تا ایسا هیچ پاره یک لداهاتی هاتو چو به پی قصه براو بری گشتی رگاوبان سلیمانی صرف نکراو بلا هم لسر و کراو با برایر و خوتم یشتا جبجه نکراو بشی دومی پرسیارکت او بوجه ای که ترخان کراو که گیو من لیا بو ایمه لکن علاکان و براو برایت یکن با ایمه یعنو تو بوجه ای که هنده کما شایانی اوانی که جگه دلخوش کردن بی تنها او کوتم او پینو پروی که جنابت خود اشارت پیدا که امال روی هندسی و باور من پینی زور تنها او نبید که وکو حالتی وکو حالتی که نعلاجی یعنی تو ام بارانه که زور بی عیبو عاری رگاو بانکانی درخست تنها او توزه وکو پیشوتری لیب که نک یعنی بکات رگایی که زور چاک چونکه اوی که ابی بکری ابی پلان بید با پلان بید و خاله کی کل لخرابی رگاو بانکان اوی که دروس اکری وستانی پروژه کانه وستانی پروژه کان بطایبتی پروژه رگاو بان خرابترین ضربه دیاو لکوالیتی پروژه که با چونکه پروژه دروس کردنی رگاو بان جاوازه لهر پروژه که تری وک بینا تو یه کتینی بو اکی دعای فیلینی بو اکی تو ایکتی تو دعای لپره که امریک داره چه پروژه که وستا و قیرانی دارایی باران یک یت هاوی که تو کردوتا هر هموی را عماله که واته لیره هم جادکش کوالیتی لدست دا هم بوجه یکی زور به هدر درا لبرو نکره پروژه کانی رگاوبان بوستین رید هر پروژه یکی رگاوبان که چو قناقی جه بجه کردنوا مفروض حکومت زور به خمی و بید به همی بزانید و اگر بیوستیند هر پروژه یکی رگاوبان به دردانه که زوری بوجه تی آبه اما سر رای او که ضربه که زوری لکوالیتی پروژه که ایا زور باشه خدیجه خان اگر پیم بلای دوی نیم رو داوی که لمنطقه رانی لدربنی رانی روی دا دیاره چند کسی یک لدو خیزانی جیاواز جانیان لدزده اگر امل هر ولاته که تر بوایا رنگ جگی حلویستی لعنا پیوندی دارکن بوایا او که انجومنی پارزگاه اسلامانی نه تانه و هیچ حلویستی یک لسرم رو داو بکن که دلنیام هفتانه رو داوی هاوشیوا روده در نشست جوازکانی هرمی کردستان دا ایواناتان و ایجال وسته اکتان هبه لوی که وکو انجومنی که چاو دیری یا وکو پرلمانی که محالی لناو چکه یهن؟ بداخه و باو رو داو و کارساتا ناخ هجینه براسی وکو روداوکه اکریبلین هوکارکانی زورن و جگل هوکاری رگاوبان که هوکاری سرکیه بشی کشی اگره تو با قربالخی او شوانانه و کشوانی سیرانگا کانن که بدا خواه دبی او شوانانه که سیرانگان سیستمی خویه هبه با هوکاری کردنی خلق با رخستنی اوتومبیلکان با رخستنی او خلقه اما جیکی که بولو هوکارانه اما وک انجومن اما همیشه لسر خد بوین و بردوامی لعن پیوندی دارکن من اگدار کردو بانگیشت من کردون با انجومن بلا هم بعضیک یا بابلین هندیک مشاکل و گیرو گرفت و روداو که اکویت و ازانم هوکارکی و هر وحا چار سرکشی مرکزیه یعنی زور لده صلاتی حکومت خودجه یکانانیه چونکه برای برکانیش اما ونده اگدارین روزانه لگل یعنی نیما کنتاکتی راستو خومان هیا لگل سرجم برای برایت یکان لسرجم سیکتر کانا هلا پرورده هلا تندروستی هلا رگاوبان هاتو چو آسایش
يعني همو يعني ما ببردوامي ك كونتاكت من راستو خومن هي لقال انا اتوانين بلين بشكي زور له كار كانوا شار سر كانج لدى صلاتي امانانيه لدى صلاتي انجمني وزيرانا لدى بعزكي شي لدى صلاتي اكريبلين بورخسنيه ساو امانات بشكي كبت استوي برلماني كردستان بشكي زور كبت استوي وزاره كان بلام اويك استا كتيكوتوينو رغوبانه كان يما داوامان وايا وبيشتريش بنسراو اراستي انجمني وزيران مان كدوا كابي غرين يكي زور بدا برغوبان كان چونك اگر وا بروات روداو كان هاتو تشوز وانديك لي استا زور لو زياتر رؤدن ابي غرينجي تايبت بدري برغوبان كان وكو بيش موتي او بروجانا شيكا الى اولويتي ايشي حكومه او يا او بروجانا كل بروجي رغوبان دسكراو بجبجه كردني وسين راو بخرينو كار دروس كرينو دسبيب كرينو با ايشو كار كانيان وبلا هيج حاله يكا نابي بروجي رغوبان بوستين ريت چونك وكو تم زياني غوري بكواليتي بروجاكا اغاني و لهر حالتي كنا لباريك شو هوا زرر لبلندركاني شيات يعني من اما بوش بلم يعني باش يكي زورج لبلندركاني اوانيش ك ايشيك كان دعاي ايشيك ورنا جيريك تيك ادري بو هي وصاني بروجكا و دعاي حكومه دا بس ابي ايشيك سر لنوي لسفرو دس زور باشا سفاس دبر هو دارم حكومتي هريمي كردستان بو بلاني داهاتوي دروس كردني رگای رگات اورگانه به کپیوستن و دز بکربونوی او پروژانه بیت زور سپاس خدیجه خند مولای تو کچوای و هیچ دتانه کومل کتن فشارتان هبه بو ویکل سر حکومت دز گاپیون دی دارکانیش هیچ نبه رگاکانین بخشنده بکن بو ویک اگر شوفیر یک لرن ما یکان ترازا درچو یعنی با بلا برانبر جان دزدانی دا یعنی باجکی نه دا باجکی جان دزدانی خو نه بیت بګومان اما اموکات رخن لا لانی پیوندیدار او حکومت جګرین او پیشنیاری جوانش مان کړو بلهم حکومت جول کزنا غریت یعنی او موچه خلقنا دایتر جول بیرکنه ولا رګاوان یعنی بداخه او کابلم ام هیڅ بودجه هیڅ پلان هیڅ ستراتیژی نیه بو او کوابتو ان رګاوان او سلامتی هاتو شو درست کات او چن وخت حل بجادن کړو تا ایسه حکومت یې دروز نه وو بداخو یعنی به هیبایی که زور مسئله سلامتی هاتو شو یا خود لسر مسئله رقابانی که شایسته لکردستان جگای امید نیه یعنی تناند و اما همو زختگان لسر رقابانی زویه نه توانی مانه که و ترامه قطاری که ناوچه ای دروس کن که آسانتریش دروس اکریل زور شوینا که یا خود گواستنوی با کومال که بتوانن لشارکان تناند هر شو خلق بتوانن بجوزنو یعنی خلق ایشی هی کاری هی یعنی بیتو ایک اگر بیتو گواستنوی با کومال هبه تکسیش کم بیتو و خلقیش پیزنا که اوتومبیلی هبه شوانه بلکو توانه با پاس هاتو چپ که بدا لده حتا یعنی لو امرانه که وزارت گواستنو گیاندن داری کردن سالی رابردو لسر خرجی کانی باسی لو کرد که خرجیان لترامویا صرف کردوه لا لو هاني خرج انكر بيه بكل بان بروجو يعني قندري زور لا مولاتي تخور او بروجانيك ناوي لينك وكو قتاره واك صص على لنين بو كردستان ويد بو سليماني هر نشغيشتو يعني چندين جربله بستو معنا بروجش كراوا باركي خراوا ويشغش نكراوا يعني حكومه جيغاي سيقني ولا برو بداخو قندري شي باب لابطو ام وضعي كي بينين كاواهم سلامتياتو شو بيمو شي بیا بازاری اما ما پیوندی به نزانی او حکومت او بداخوا خرابتری جبه باشتر نگه جو دوشه رابردو میان یک من باکوری کردستان او هاو بتون بله کی خو بلان پیژ بگات نو نوند یک یک لشارکان ل تاسی کی دابو تی شو بو هیچ دیار نه بو هر دو تای پیش وی تخیب اما کی بر پر سلام حالتا بیا گمان من اولو باس یوم کر وتم تنا تاسکانش کدا یعنی غلط ده یعنی لبرو کنا روناشی بو دانا انا اشارتی بو دانا نه بو اخی کر دو کوا بشوی چی درک کوي ک ببین رید بلکو تاسکه رشه تا اگیت سری یعنی من خوم دو جار توش حادی رودای هاتو چوبم لگل کسی تر بوم بهوی اوی کوا ایج لسر جادکه کراو هما او شیوا دان راو تاریخ بو بوته اوی کوا رودا ول برو رگا کان مترسی دارن هر هل هز رگا بیتو کاری تیاب کن
کارکه بیت هوی اوی که وا کاملا حادثه رویه لبری که وا شوازی وشیار کردن وی خلقیان سرکوتو نیه بابلن زانستی نیه که بیت هوی که خلق وشیار که تو بلکه کلیب رجای همه انتها پیوست نیه با بر برایتی بونمون رجا و بانه ورنگا بر برایتی ها تو شوشتی ها بر پرسیار بله وی که لوشیار کردن وی هاولاتی لدانانی تاسا زوربی لادی کن بدلی خویان تاسا دادنی هر کس اینال دسته بنزی خانه یک دکه تو تاسا دادنی سوپرمارکت یک دادنی تاسی یک دادنی امانش سر روی که روناکی هنیه بر روشش که دیان بینی تاسه کن برزن بیگو ما؟ اشتر توان بیل کتا امانه که بر پرسلی هنی یعنی امر که هاتو چو قرص کنه توانی امانه به هنی ریکو پیچ هم کتا تو چاو دیری هم کتا؟ نه خوی اما براسی به ریگا و بان پیوندی به چند لعنی که پیوندی داره و پیویست لجنه ها باشی هبه ایجا سر او بکن لامان کاتیشا او ریگا و بانه او رقابانانه کردستان یعنی تا اسبلن به شیوه چی زانستی اوانه دروز نکراون نخراون بلن بواره شیوه و کوا هم سودی اقتصادی تیا بی بو گواستنوی کوا جادکان و دروز که بو بار حال گرکان جیاب کاتو همو رقابانه چی دروی ولاد پولین کراوه یعنی اما زول جاده کان بینین که سب جنابش پیشتر باسی کرد هی پیان جونو آنا به هوی برحال گرکان و خرابه بیه و چیه لبروی که او جاده یا با اوتومبیلی بچو کرده و نک با او برحال گره قرسان لبرو تیشیه بیه بیه او رگانی که با برحال گره کرد کوالیتی گلک برستر و تحملی او قرسایی اکر او رنمایی تن با شوفیرکان چیه که جیواز لوی که رنمایی کن بدنی با رگایی که تخت و پن و برین و چوار ساید و امانه رنمایی تن چیه با رگو بانانه که ازده هن رنگ کیواره لمال درده چی که تک بیانی لمال درده چیواره در گره تو خورت یک لنزیگ مال تن بید لسر رگای نزیگ شارکت بید چه رنمایی تن هی با شوفیران لم دوخی رگو بانکان یه رمی کردستان بگشتی با شوفیران ایبا تکان لیکن که یک قایشی خوب است نو با کار بینن دوایت او اگه دار بن تیج روی کشنده یعنی که لکاتی تیج رویه که با نتوانی استو بگری لوانه لکسی یک بدهید لوانه لگر سهره که تره با یک ادان دروز ببید او با یک ادانه زبرکه زور قرستر ابید که لوانه لشت تحملی نکرد جا بویا حتی با خیرهایی چی کمتر بروی لکاتی رودانی رودایوشا مترسی کشتن لسر نابید جا بویا پیوسته تجربی کم کنوا وریاش بن دائما با وریایی براتون کم همو او جادانه که هیا با اوی کوالیتی چند خرابا مترسی اوی هی بیانی با پیاری آسایی اوار اتو با اوی کوا لوانه تاسه رویا به لوانه هر رودای رویا به لعنتی پیوندی در رونا رونی نکات او لوانه هر لوک شونا سعی اتومبیل خراب بوده تو خودی پیا بی یعنی بالا وشیاری و بدی قدرشند سلامتی درست کار بوده ملاع دادش ما ولای خدیجه خان خدیجه خان اگر دوایی کامنتی خودم پیبلی زور با کورتی لسر بگشتی رودا و کنی از چوب تعبتی خرابی رگو بان کنی هریمی کردستان بگشتی کامنت از بو حالاتیان و تعبتی بو دزگا پیوندی در کانو حکومتی هریمی کردستان ماله ولی من زور بداخه و اوی که ایلم اون که هی اویش برو دارمان و دارو خانه روات چون که حکومت هیچ پلانی بونمونه با کارینانی ترامب و واسنوی هاولاتیان لنو شارکان سنتری شارکان لشارکی وکو استانبول لماوی 24 ساعتا 1 میلیون خلق هاولاتی اگوازیتو يعني بو ناكري اما سود لو تكنولوجيا تازه انا ور بجرين هو للرقي قطاعيها وبش هو قطاعي مشترك يا قطاعي خاص واول شيء كمن خوم قناعات وميدم بينيه وميدم بم دا صلاتانيه بم شويكي اسا هيك دوايتي باربوني زياد لدو صروج لعلب جاردن هيش تاع حكومتك التشكيل نبوه وكسي جنازاني هو كاي تشكيل نبونا كي ابواب بيريان لو كردات او ام امهر يما اوابر ودار رخان ودار مان الرواب بلان يعني شي بروجي يعني شي بو تطوير كردني وتشاكرني
گزارانی خلق او پردکان معنا کوت وتم مترسی هه مترسی روخانیان هه یم هل اسو حذر کین و هر روخانگ هر کار ساته کی تر روب دات لدوای او کی است انبارانه باریو ام هم و انزارش کرا وی حکومت ببروای من اترو کاته حق شرم بیان گری خیوادارم هیچ کار ساته کی کرونه داد وای له هاتبه به مبلین دعاب کین وین بارانی زور نه بارید لم زیاتر یاد سالانی که بارانی اگر آواهی وکو امسال بباره دلنیابن زور زور حالی رگاوبانه کن من زور خرابه زور باشه امیدوارم که وکو تم امیدیشم پینیه بلام او واقع حالا که بوم باز کردم زور باشه زور سپاس بو هر یک لابرزان خدیجه عبدالجبار اندامی لیجنه پلان و پروژکن لانجومنی پارزگاه سلیمانی که لحلاب جو و لگل مانابی ورو زور سپاس بو که کیوا کردو سروکی کمالی سلامتی هاتو چوی کردستان دیوا کردوی کردوی ببرا سروکی کمالی سلامتی هاتو چوی کردستان سپاس بویش بینرانی عزیز بو هیوایی که هرگیز هیچ کس من حوالی مرگی عزیزان من لرگی روداوکانی هاتو چوی نبیستین تا برنامه ای که ترو گفتگوی که دیکه بخوای گارتان اسپیرم خواهتان لگل